بله او کلسترتا و آماجم پکر که امرو روژی جیهانی هوشیار کردنوی یا خود هوشیاری لمین امش میوانداری اکو عزیز برای بری هوشیاری و پالپشتی لقربانیانی من من کردو لستودیو لگلمانا بخیر حتی که اگه اکو باش بیاو سپاس بینی باش روشی که خوش زور سپاس که اگه اکو پی من بلی امرو جا چون بوتا جیهانی ولی چی او هاتو بله سرتا سپاس اندکم بو میوانداریه بو رخصانی او دفته که بتوانی خصاب کنه سر روژی جهانی هوشیار کردن و لمین و پشدیری کردن کارو باری بین که لچواری چوار دان راوه حتنی یا خود داری کردنی او روژه دوتوانی بلین لسال 2005 لحشتی کانونی یکم 2005 بو یکم زار بلین کمالی گشتین تاوی گرتو کن بریار اندکه روژی اگده بلین بو کارو باری بین داو کاتی لوسا تو بریار ده کبن روجی چواری چواری همو صالک وکو روجی شتهانی بناس دنت بو کارو باری من وکو او روجانه تر برن کا بو من بون من روجی جینگه یان روجی افرتان روجی داکان روجی باوکان یان روجی کا او روجان کتر کلیان کو بولی گشتنه تو گفتن دادر روجی شدان ربو کارو باری من مثل سال 2006 بو یکم زار لاستی نتو یک گتو کان بر رخراو کان تو گتو کان و او هندیک او لولاتانی کبن شش مین و تقمنیان هيا او یاد کرایه و با انجام دادن چندی تلاشی زور زور اینجا این مجموعه کو به هریم کردستان که وقت دستگاه گشت کارو باری می‌ن بر پسر لکارو باری می‌ن هریم کردستان لو کات و بری امش یعنی سالانه با انجام دادن چند تلاشیک او یاد دکه نو بری و کروجشی جهانی و تایبت با کارو باری می‌ن که هم بو آوانی که بری پیشگری کارو باری می‌نن و هم بو ناسندی چیشی می‌ن چند تلاشیک انجام دادن. بله. جگه لوا امرو لحریم کرسایی خود چالاکی کن لسر استی بونمونه پاریزگا کن یا خود او ناوچانه چی چالاکی دی که انجام درید؟ اما استی او سال برنامه من وام که چندین سالا چی زورا زور زیبزیه که بلام لبر مسئله کورونا و او رین مایا کانی خوپا راستون و اوانا اما نمتوانی هندیک سالا چی که وکو کوبونه و گردبونه و انجام بدین؟ بله بس او سالا چنی که بین امسال که زیبزی من کردوا لدوین اکو دست کرا با حلمتی چه هوشا کردو با حلواسینی فلیکسو و اکو بانر لدروازی شار و شار و سکار و بتابیتی او شوینانی که بین بو ناو سمین رشاو کان دستیتن بله چندین فلیکس که با پیامی و پیام و رین مای هوشا کردنوی لسرا هر یا واسی ولی لان تی مکانی هوشا کردنو و تی مکانی دزگاه شکار و باری میل پارس گاکان و امش خویل خود دنبال حلمتی شو شکار کنن و که زیادتر مبست مانا خالق هوشیار بیت و لشیشی میل و خالق بتوانی خوی پارسی به خویل رجای او پیام و رن ماینوا و اوی دور بیت لرودا و کان میل و تقمان و نبیت قربانی که ام براسی تاست که لحیم کردستان زیادتر لسیزده هزار هاولاتی بونه تقربانی میل و تقمانی کامش خسارت کوچیانش جوریه ل سرتاوی مروی حریم کردستان واروها و برگرانشی درای زوریش برای هم لسر تاکه که خوی که ویکلی به قربانی و هم لسر خزانه کی و هم لسر حکومت لبرو ایم و کردستان جایمین به هموش شیوه که هول دادن خالق خوشار بکن و وای لب کن که خوی بتوانی خوی پارز لمین و تقمانی اما برای وکلا سالاتی کن حلواسینی او فلکسانی که برای بهاوکاری رخراوی یو ارماز یم لفرمانگی نتوائی که توکم و کارو باری مین و رخراوی آی مب که اوان هاوکاریان کردین بو چاپ کردینی او فلکسانا و اما بزگر لواش نقشه نابسه مین رشراو کن لأستی پا قضا کن بله چاپ من کردوا که اوش هر وکو هوشیاری اکابو کسان اوش یبنی زیادتر بو برپرسی اداری قضا کنن، بو قائم قام کن، ادله قائم قام کن، بو ویکلا هر قائم قامی بزن دستوری اداری خوی تن ناوسی می رشکرایه، لکن دکان سعی کنیم می رشکرایه. نجای من نقشیش ناوسی می رشکرایه کن، پیشکشی برند قائم قامی، آو خزانه دکن، بو وی وکوشتیشی تکنیشی لاه بیتند، یعنی زنیاری همی، و هم وکوی برند که آرشیه مشن برند وکو دزگای می که که اما بردام لپیوندی تندو طول دن لگر برپسی اداری هر ناوچه که برین اشتی داره کن چی اما بیتر ای خراوه کن بی زیاد بپیویس ما زنی که برین او زنیاری بدینا برد قایم خامه کن با اوی امانش او زنیاری لا بیتنو و زیادتر آگاداری ناوچه که امیل روی اوی که چند ناوچه پیز با بمین و تقمنی
وچی شکل دست آستیک داره. بله. بله بیش گله وچی ما. که آکو پی ما به امر رو ل دهوک ل پارسگای دهوک کمالگ مین که کوکراوی تو اتقین ری تو. آو کوکراوی چند ساله خودی امسال بو لم روزه بو اکری. بله. بتأکید یعنی ما یعنی آو مینه لکه کوکران تو ل انسان آو ساله چه بو کبرین ل سالی پار و تاکو استاک کوکرای تو لشونه جاواز کن. اما بکو پروسی پاکن دوی نوسی می رشگاو کن رنگه هندک شوین نتوانی ردیم که مینه کل شوین خوی بتخیز ریتو ولی بر اوی که منزدی کل آودانی یا شوینشی اوی که بنا که او مین و تقبان یعنی که لناوسی زیاواز کو دکنین و یعنی ناوسی اگر چلگه مین بین نه بلام ناوسی اگر که برین چلگه مین نیه بلام لوانه با حکارک مینه کن کو کرابتو یا خود کاتی خویش من کیشی سربازی رژیم پیشوب و خرابت جیرگل برای استاکن انزامی هر کاری نزدیک یعنی او مینو تقمانه درکوتون یعنی لحظه شون پی نزند روا یعنی شون که مجذب و من کوچای تقمانی بود دلیل شون اینه که چالگی مینیا او مینو تقمانه دگوازدین و با شونه که کاتک کوک روا بچمانش زود حتی اونه لحظه شون لبونیش آورد لناو بدیتن بله. تی هم بکوهی که بر مینو تقمان کن دور داخلی نو ولی هاولاتیان بوی که نبنا هرشه لسر هاولاتیان و هم بوش که بین آو مینو تقمان یانا هر روز نات مادر یعنی امکانیتی وای نکه بین اگر مینه گان دو تقمان دو زرای و بود دوستی مینو تقمان یا ببدرت آوش یعنی ببدرت آوش یانو بتقنیت و. باش که اگر کو امر بون منک آو رجی تقنیت او هاولاتیان اگر داره کریت او لبروی ک پیچ دنگی کیزوری هم هاولاتی نترسید لواک ک چرو دعوک بو. بله لسونی دی هر پارس دیگه مشونه کمان هیا که بر بود تقنوی آو مینو تقمانیانه. بله. که آوش بزرگی ناوسی شاخهایی دی بیتم هاولاتیانی آو دارو بر اگر داره کریت او و بوی ک و نزیش آو شونه که او کم تقنیت او کرد از آمریت که حتما که بر جمعه که بر صد یا دو صد دانی از زیاتر مینو تقمانی د تقنیت و تقنیتی که بهیزه و فارسی تقمانی که انساس موش نکه با مسافیش یا مدارش دو درواتم لبر و یعنی ریکاری سلامتی دجیره تبر لان او تیمی که تقنیت و که انزام دلاتم و او شوی نکه ولیش تقنیت و شوی کنترل کرا و که فارسی تقمانی کن نسیت یعنی مسافیش زور زور بله. بله. بتأكيد يعني خلك أجدار. تاو يعني ريوشويني تاو جيرة وتبر. بتأكيد بلى يعني أول رك ريوشويني ركالي سلامتي جيرة وبوه كحولاتين بيش تبيك زرر منا من وتقين وكش بشي ويش السلامات بكرتين كهيس نكر من داني دز جايمين نا. بله. بلين خلشي تريش زرر من. كأجاكو أما إيوة أو تشالكي كأمروي كان ياخذ بلين بقشتي أمريكا لا كتشن مين كوكرا وتو لا رمي كردستان لماوي صالح بياخذ لماوي رابر دوابد. بله اما وکو آمار بتأکید لامنه بله سالی رابردو که اشکرا و ولو سالی رابردو که لبر مسئله کرونا و لبر قناعی دارایی وکو دزگای مین نتوانند وکو پیویس کاری پاکسازی بکردن بلام او کاری که واکرای لان رخرا و کانو کمپانی کانی تعبت و کارو باری مین جمعیتش زور ل نوسی می درشکا پاکرا و بار روبریش مثلا اما عادتا سالسال روبر دکنی نی استقبال ل بذیری اروپیوانی که لهاری بکردستان کردن نزدیکی 776 کیلومتری سوار گوش لهانی بکردستان پیش بود بیمین تقمانی ل ل سوار سیوی او جمعاریا زیادتر ل 250 کیلومتری سوار گوش پاک را و تلی بیمین تقمانی و اوی کبرن لو ببر ل اوی ل 776 کیلومتری سوار گوش زیادتر لپیانسات کیلومتر پاک راوت هوا. زیادتر لپیانساتی پاک راوت. آه لپیانسات کیلومتری سوار گوشت پاک راوت. برای ما ایکوا ما و 250 زیادتر ل 250 کیلومتر سوار گوشت. هشت ماه و کمی برایش. مترسیه و هرچیه. که گفتم چند کس ل ما سالی رابر دوا به هوی مینو توشی رو دعابون یا خود گیانی ل دست داره یا خود. بله سالی رابر دوا هشت هاولاتی لهری بکردستان بودن قربانی. لو هجده ده هاولاتی شهید بون و هشتیان شان بریندار بون. بله. که آواش میگو برای مجموعه چیز زوره بو اما که ایجلا سکارو باری مین دکن. تو که براسی اما و رخ را و کانو کمپانی کرد همو هول من بو وی که و جمعانی قربانیان بگین صفر یعنی هر ولی کمی که بتوانی ل پیانس کم تربیه یعنی حتی کم تربیه بو اما دست کوتاه.
بەڵام ئێمە کە دوای سەرڕایەوەیکە لە ساڵی 92 برێ بەرنامەی کاروباری من لە هەرێمی کوردستان جێبەجێ دەکرێتن وە سەرڕایەوەی بە هەموو شێوەیە کۆشاکردنەوە دەکرێت، بەڵام ینی بوونی 18 هاوڵاتی بە قوربانی بین و تەقەمەن ژمارەیەکی زۆرە. ئێمە بەڕاستی ئامانجمان ئەوە بوو کە تموحشمان ئەوە بوو کە بتوانین ئەو ژمارە زۆر زۆر کەم بکەین. جالبەرەوە پەیوەندی هەیە بۆ ئەم ساڵ کەمتر بووە تۆ یا ساڵانی ڕابردوو زیاتر بووە؟ بەخوای ساڵ بە ساڵ هەندێک ساڵ هەیە زۆر دەبێ، هەندێک ساڵ هەیە کەم دەبێ. هۆکارەکەی چییە؟ هۆکارەکەش ئەوەیە کە برێن زیاتر هاوڵاتیان بەڕاستی پابەندی ڕێنمایەکان نابن لەلایەک. یعنی ئێمە ڕێکخراوەکان ئەوەندەی بڵێن بە هەموو شێوەیەك خەڵک هۆشار دەکەینەوە، پیام و ڕێنمایەکان دەگەیێنن بە شێوەی سەردانی ڕاستەوخۆ بۆ گوند و ناوچەی مێرەشکاوەکان بە شێوەی ڕاگەیاندن یان بە شێوەی ئەنجامدانی پرۆژەی تایبەت. بەڵام لەگەڵەوە هێشتا خەڵکیانێک هەنەکە پابەست نابن بە ڕێنمایەکان. باشە کاگاکو، هەموو شوێنانەی کە من ڕێژن ئێوە نیشانەتان لێداناوە یاخود شوێن هەیە کە تا ئێستا نەزانراوە کەمینی لێو هاوڵاتی ژنەی بینیوە یاخود هیچ نیشانەیەکی لێ نەبوو ئەوە بۆتە هۆکار؟ بەڵێ، لە ڕاستیدا زۆربەی ناوچە مین ڕێشکاوەکان ساڵانی پێشتر مین ڕێشکرابوون، تەنها ئەو شوێنانەی کە بڵێن بە هیچ شێوەیەک سارە و یان بێن هۆکاری هاچوو نەدەگەیشت ئەو شوێنانە. جالبەرەوە ئەو بەتابەتی بێن لووتکەی سەرسیاکان یان ئەو شوێنان کە بێن زۆر ڕکن بە زەحمەت ینی سارە ناگاتی یان بێن شوێنێک ناتوانی هەندێک شوێن بتوانی بسیات. هەندێک ئێمە لە ساڵانی پێشتر ئەو کاتی کە لە ڕێکخراوەکان کارمان دەکرد، یعنی هەندێک شوێن هەبوو بە کەروبار و بە بڵاغ ئەوانە ینی نیشانەکانمان دەبرد بەس بەوەی کە ئەو شوێنانە نیشانە بکرێتن. بەڵام بەداخەوە یانی ئەو نیشانانەش زۆربەی زۆری ینی ئێستاکە نەماون، یانی تەنها ئەو شوێنان کە بێن لەو ساڵانی بۆ دوایە کراون و لە ساڵی برێن پارە یان پێرارە یان چەند ساڵێک پێشتر ئێستا. بەڵام ئەوانەی بێن 10 ساڵ پێش ئێستاکە کرا یان زیاتر لە 5 ساڵی زۆربەی زۆری مەگەر یانی بەدەگمەن ئەو نیشانە نەمابن. ئەوەش بێن لەلایەک بێن هەندێک خەڵک هەیەکە بێن ئەوەی کە هەست بە پرسیارەتی ناکاتن ئەو نیشانەیانی هەڵکێشاوە لەلایەشتر بە هۆکاری کەش و ئاو هەوا نیشانەکان لەوانەیە کاڵ ببنەوە. جالبەرەوە مەسەلەن بەداخۆ بێن هەندێک لەو ڕووداوانەی کەوا ڕووش دەدەن دانجامی ئەوەیە کە بێن ئەو شوێنانە هیچ نیشانەیەشیان نیە، نیشانە ڕستەمی ڕشاوکانیان نیشانیان هەبووە، بەڵام نیشانەکان لەوانەیە کاڵ ببێتەوە. باشە، ئێوە پلانتان نییە کە داینێنەوە یاخود هیچ پلانێکتان هەیە بۆی کە ئەو شوێنانە دووبارە دیاری بکرێتەوە و نیشانەی لە سەردابن ڕێبوایی هەموو کەس ببینێت؟ بەتاکید ئێمە پلانمان هەیە بنێ هەموو داتا و ئامارەکان هەنەر بە نسبت ئەو شوێنانی کە ناوچەی من ڕشکراوە و ئەوەی کەوا نیشانە کرا و ئەوە نیشانە نەکرا. بەڵام ئەو پلانش پێویستی بە بودجە هەیە، یانی ئەو بودجەش لەبەردەست نییە بۆی کە دووبارە ئەو ناوچەی من ڕشکراوانە هەموویان نیشانە بکرێنەوە، چونکە بڵێن هەر یەک لەو زیاتر ئێستا وەکو ژمارەی ناوچەی من ڕشکراوەکان نزیکەی زیاتر بن لە 2500 ناوچەی من ڕشکراو لە هەرێمی کوردستان هەیە بەڕووبەری جیاواز. جا نیشانەکردنی ئەو ژمارە زۆری ناوچەی من ڕشکراوەکان بەڕاستی بودجەیەشی زۆری دەبێت، یعنی پارێکی زۆری پێویستە. ئەو پارێش لەبەردەست نییە لەبەر ئەو مەسەلەی وەکو حکوومەتی هەرێم وەکو دەزگای بین لەبەر مەسەلەی قەیرانی دارایی و ئەو شێشانی کە هاتۆتە پێش و ڕێکخراوەکانیش ڕێکخراوەکانی سبن ئەوان لە ئاسی نەتەوە گەت بکانچی ئەوانی تر ئەوانش یانی بە جوێری ئەو باربووە یان بن ئەو کۆمەشی دارایی و ئەو فەندێکەوا دەکرێن لە کاتی پاکسازی یان برێن پێشەوەی هەندێک شوێنی پاکرێتەوە نیشانە دەکرێن. بەڵام ئەوەش وەکو پێویست نیانی بن وەکو لەو ئاسدانی کە ئێمە مەبەستمان و نیازمانەکە بێن هەموو ناوچەی من ڕشکاوەکان نیشانە بکرێت. هەرچەند دەبێن لە ساڵانی ڕابردوش وەکو چەند پرۆژەیەشی تایبەت لە سنووری پارێزگای هەولێر لە پارێزگاکانی تر ژمارەیەکی زۆر ناوچەی من ڕشکرا، بەڵام وەکو باسم کرد یانی ئەو نیشانانە لە بە هۆکاری جیاواز نیشانەکان هەندیشان نەماون. بەڵێ کاگاکۆ، بێگومان کارمەندانی ڕێکخراوەکان یاخود لەگەڵ ئێوە دووچاری مەترسی بوونەتەوە، تا ئێستا چندێک لەو کارمەندانە بوونەتە قوربانی و بە هۆکاری من هەڵگرتنەوە کاتی ئەوان لە خزمەتی وایە بوون کە مینە کاڵگرنەوە هاوڵاتیانی لێ بپارێزن؟ بەڵێ، بەداخەوە یانی ئەوانی کە لەو بوار لە کاریان کردووە لە بواری پاکسازی یان لە بواری تەقانۆی مین و تەقەمەنیە مین و تەقەمەنیەکان ئەوانی کە بنین لە ناو شەلگەی مین نین وەکو شەهید 38 شەهیدمان هەیە. بێن ئەوە تەنها هی دەستگای مین نییە، بێن هی هەموو ئەو ڕێکخرا و کۆمپانیانەی کە لە بواری مین پاشی یان بنێن پرۆسەی پاکسازی ناوچەی مێرەشکاوەکان کاریان کردووە و ئەوانی کەوە کەم ئەندام بوونە زیاتر لە 100 هاوڵاتی، یعنی ئەتوان بینم 100 تا 105 هاوڵاتی
كم لك هاولات بين اواني كوبين بشغل كاروباني مينن كم اندامونه كم اندامونه با باس جاوز يعني بشي وجاوز لا كاتي بروسي باكسازي بين بلا مكو اماجن بيدسترتا وك هاولاتي زياده 13000 هاولاتي بولت قرباني مين وتخمني اوانيك نماون روحيان شاد بو ان شاء الله اواني ديكش سلامت منو زور سباس كاغا اكو كام رومي واني بروغرامي روش باش بي بهي وين هميشه هاولاتيان باريز راون مش او هي وامن هي داول هاولاتيان دكم الكلمه تيما كامل ندويله كوا او فليكسانو بانانرن دا هرواسي ولا شنا جواز كان لا رجا سر شي كان كبونا وسا بين الشباب كان نسيتن الا دروي قزا كان دروي باريز كان يوداني بابن بن او فليكسانو بباريز بو تمام وشزل منتو بهوي او فليكسانو يعني خلقك بتواني بيام ورن ما وشاركوا نمر بيتنو ودور بيت الدور تاعي بينو تقمني ان شاء الله هاي وسلامتي مهمه زور سباس بخير هاتي دوبار.